بەمەبەستی ڕێگریکردن لە هاوڵاتیان بۆ ئەنجامدانی خۆپیشاندان ماوەی چەند ڕۆژێکە دەسەڵات ڕێشوێنێکی ئەمنی توندی لە شاری هەولێر گرتۆتە بەر بە جۆرێک لە بەشێکی زۆری گەڕەکەکان لەلایەن ئاسایشەوە بازگا دانراوە و ژمارەیەکی بێشوماری چەکدار بە جلوبەرگی مەدەنی و فەرمی لە ناو شار بڵاویان پێکراوە. بەشێک لە چالەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسانیش پێیان وایە ڕێگریکردن لە هاوڵاتیان لەلایەن دەسەڵاتەوە بە زەبری هێز بۆ ئەنجامدانی خۆپیشاندانی مەدەنیانە و دەربڕینی ناڕەزایەتیەکانیان لە دژی دابین نەکردنی مافە سەرەتاییەکانیان بە زیان بەسەر دەسەڵات دەشکێتەوە. ئەو هێز و پارەی کەوا بەکاردەهێنرێت لە بۆ ڕێگریکردن لە خۆپیشاندانەکان کە لە کاتێکدا خۆپیشاندان مافێکی سروشتی بە پێکی یاسا ڕێکخراوە و یا لە پەرلەماندا یاسای بۆ دەرچووە، بە حقیقەت شتێکی ناتەندروستە. لە هەر وڵاتێکدا کاتێک خۆپیشاندان دەکرێت لە ڕێگەی پۆلیسی چالاچە مەدەنیەکانەوە هەوڵ دەدرێت شوێن و پێگەگشتیەکان پارێزراو بێ، بەڵام هەڵکوتانە سەر خۆپیشاندەران یان بە جۆرێک لە جۆرەکان بە شێوازێکی قەتعی ڕێگریکردن لە خۆپیشاندان پێم وایە لە داهاتوودا دەرەنجامێکی باشی نابێت بۆ ئەو دەسەڵاتانەی کەوا هەنە. بە قەناعەتی من وایە پێم وایە دەبێت دەسەڵات لە بری ئەوەی بیر لە هێز و پارە بکاتەوە لۆ سەرکوتکردنی خۆپیشاندان پێویستە بیر لەوە بکاتەوە عەقڵ و منتق بەکاربهێنێت لەوەی کە مافی هاوڵاتیان ئەو مافی کەوا هاوڵاتی بە حەقی خۆی دەزانێت لە بۆی دابین بکات. کەمکردنەوەی ئازادی زیاتر فشاری لێ دروزەوەی زیاتر تۆڕەبوونی جەماوەر لێ دەکەیتەوە زەختەکێ فشارەکەی لەسەر هەموو چالاکی و هەموو ئازادیەک، بەڵام بەڕای من ئەوە نییە، یعنی زیاتر شتەکە گەورە کرایە بە ئیجابی نازانم. هەر لە چوار چێوەی ئەو ڕێشوێنە ئەمنیە توندەی کە دەسەڵات لە شاری هەولێر گرتوویەتە بەر بۆ ڕێگریکردن لە ئازادی دەربڕین، ئاسایشی هەولێر دەستی کردووە بە داخستنی ئەو ڕێکخراوە ناحکومیانەی کە سەر بە دەسەڵات نینە. لێکەم هەنگاویشان داخستنی ڕێکخراوی ستۆ بۆ دژە گەندەڵی بوو. بە ئەمری ئاسایش ئەمڕۆ پێنجشەمە ئۆفیسی ڕێکخراوی ستۆپ داخرا کە پێشتر ئێمە ئاگادار کردە بەبێ ئەوەی کەەوە هیچ ڕوونکردنەوەک بدەن کە هۆکاری ئەو داخستنە چیاوە بۆچی دەبێت ئۆفیسی ڕێکخراوی ستۆپدا بخرێت لە کاتێکدا ئێمە سەرجەم ڕێککارە ئەمنیەکانی خۆمە ئەوەی کە پێویستە هەر ڕێکخراوەک لە هەولێر ڕووە لە هەر شوێنی کوردستان جێبەجێ بکات ئێمە جێبەجێمان کردووە. ئێمە پێما وایە ئەو ئیزراعاتە بەشێکە لەو فشارە زۆرانەی کەوا دوای لە چەند ڕۆژ ڕابردوای خۆپیشاندانە بەشێکی کوردستانی گرتەوە، ئەو فشارەی لەسەر ئێمەیە لە چوارچێوەی ئەو فشارانەی کەوا لە هەولێر لەسەر ڕێکخراوەکان لەسەر چالاکان و هەروە لەسەر ڕۆژنامە نووسان هەیە و ئێمە پێما وایە ئەو جۆرە فشارانە یعنی هیچ کاریگەریان نابێت و دادی دەسەڵات نادە باشتریش دەوەیەکەوە قبولی ڕەنگە جیاجیەکان بکات. هەرچەندە ماوەی چەند ڕۆژێکە ژمارەیەک چالاکی مەدەنی و ڕۆژنامەنووس لە هەوڵدان بە شێوێکی یاسایی خۆپیشاندانێکی هێمنانە لە شاری هەولێر ئەنجام بدەن، بەڵام نەک لەلایەن پارێزگاری هەولێرە مۆڵەتی خۆپیشاندانیان پێنەدرا، بەڵکو لەلایەن هێزە ئەمنیەکان هەڕەشەی گرتن و ئاودیوکردنی خۆیان و خانەوادەکەشیان بۆ ئاودی و دێگەڵە لێکرا ئەگەر لە ماڵەکانیان بێنە دەرەوە. ئەمەش لە کاتێکدا ژیان و گوزەرانی هاوڵاتیان لەو پەڕی خراپیدایە لە لای دەسەڵاتیش کوردستان شامی شەریفە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.